لەمیانەی چالاکیەکانی تایبەت بە جینۆسایدی ئێزیدیەکان و داگیرکردنی شنگال لە سنووری ئیدارەی گەرمیان، ئێوارەی دوێنێ لە شاری کفری بەشێک لە ڕێکخراوەکانی ژنان و کۆمەڵەی ئافرەتانی کوردستان گردبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا. ئەم گردبوونەوەیە لە پێناو نەهێشتنی ئیتر چی تاوان و چی زڵم لەسەر ئافرەتان و چی لە ئافرەتی شنگال چی ئافرەتی ئێمە هەر یەکێکە و لە هەر چوار پارچەی کوردستان ئافرەت هەر ئافرەتە و هەر کوردە. ئێمەش توانیمان ئەم گردبوونەوەیە ئەمە بۆ ماوەی سێ ڕۆژە کاری بۆ ئەکەین بۆ ئەوەی بتوانین چەند کەسانێک کۆ بکەینەوە وەشیاری لەسەر ئەم گردبوونەوە و یادی ئەم گردبوونەوەی بکەین بۆ ئەوەی ئیتر دووبارە نەکرێتەوە و کەس نەتوانێت زوڵم و زۆرداری لەسەر ئافرەتی کورد بەتایبەتی بکات. ئێمە وەکو ناڕەزاییەک وەکو یادکردنەوەیەک بۆ ئەم کارەساتە هەلێرۆ لەم منبەرەوە داواکەین لە پەرلەمان و لە حکومەتی هەرێم و لە سەرۆکایەتی کە ئەوانەی کە کەم تەرخەم بوونە لە کارەساتی شنگالدا ئەبێ بدرێت دادگا. نەرمین عوسمان بەرپرسی ناوچەی کفری کۆمەڵەی ئافرەتانی کوردستان دەڵێت سەرباری ئیدانەکردنی ئەو تاوانە پێویستە پرۆژەی گەورەتر و هاوبەشمان هەبێ بۆ ناسادنی کەیسی جینۆسایدی ئێزیدیەکان. پێمان وایە دەبێ هەموو لایەنەکان وەکو ڕێکخراوەکان تەنها یادی ئەو کارەساتە نەکەینەوە، پرۆژەی هاوبەشمان هەبێت، فراوانترمان هەبێ بۆ ناساندنی کەیسی کوردانی یەزیدی بە تاوانی جینۆساید و ڕزگارکردنی تەواوی ئەوانەی لە ژێردەستی داعشدان. هەروها پێمان وایە دەبێ حکومەتی هەرێمی کوردستان و تەواوی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە هەوڵی بەردەوام بن بۆ ئەوەی ئافرەتەکانی ژێردەستی داعش دەربهێنرێن. بەهۆی ئەوەی ژنان زۆرترین قوربانیدەری ئەو تاوانە بوون، تەنیا ڕێکخراوەکانی ژنان لە سنووری ئیدارەی گەرمیان چالاکی و دەنگی ناڕەزایەتیان دەرهەق بەو تاوانە دەربڕی. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، کفری.